جەژن بەڕێزان بۆ پاککردنەوەی دەروونی ئینسانە. خۆتان ئەزانن ئەوەی ئێستا کە کارەسات بۆ مرۆڤایەتی دروستەکە ئینسانەکانە. ئێمەی مرۆڤەکانین یەکتری ئەکوژین. ئێمەی مرۆڤەکانین چاڵ بۆ یەکتری هەڵەکەنین. ئێمەی مرۆڤەکانین ملی یەکتری ئەشکێنین. بزانە ئێستا پارەی دنیا سەرفەکرێ بەڕێزان بۆ ناحی ئەمن و ئاسایش. بۆ کڕینی چەک و تەقەمەنی، بۆ کوشتنی یەکتری. لە کاتێکا ئێمە مرۆڤەکان ئەبوایە جنسی یەکترین، یانی لە هەمان توخمین، ئینسانین. دەبوایە یەکتریمان نەکوشتایە، بەڵام کەواتە ئەمە مانای چییە؟ کەواتە نەفسی ئینسان کۆمەڵێ غەریزەی تیایە، کۆمەڵێ دافعی عدوانی تیا، شەڕانی تیا، هەموو زاناکان باسی ئەکەن. ئینجا یەکێک لەو موناسەباتانەی کە بتوانێ ئەمە تۆزێ کز کاتەوە، پاکی کاتەوە جەژنە. لە جەژنا بەڕێزان یانی هەموو خوای گەورە داوامان لێکە علم پێمان ئەڵێ، ئینسانیەت پێمان ئەڵێ، پێویستە لە جەژنا ئینسان لێبوردە بێ. زۆر جار من کەسانێکەن ناچێ بۆ ماڵی برایەکی یا بۆ ماڵی خوشێکی لە جەژنا جەژنانە، ئەڵم بۆ ناچی؟ ئەڵێ ئەو نایە بۆ ماڵمان. بەڕێزان ئا لێرە با پرسیارێ بکەین. تۆ خوشکێکە هەیە، برایەکە هەیە، دۆستێکە هەیە، کەسێکی ئازیزێ نایە بۆ ماڵ. باشە ئەگەر تۆش وەکو ئەو بکەی فەرقت دەبێت لەگەڵ ئەوە؟ تەبەن ئەوە غەڵەتە، تۆ براتە مەعقولە نەیە بۆ ماڵت جەژنە پیرۆزە و لێ بکە، هەریش نەبێت تەلەفونێکت بۆ بکە، نایە، ئەمە تەبعی وایە. هەندێک کەس لە بەرامبەری چەڵێ مادەم ئەو نایە منیش نایەم. باشە ئەو ڕاستە یا غەڵەتە؟ تەبەن غەڵەتە ئەڵێ ڕەحمەتت لێ بێ، مادەم ئەو غەڵەتە، ئێ کە تۆ نەچی یعنی تۆش وەکو ئەوەکەی وایە وانە؟ کەواتە تۆش غەڵەتی. لە جەژنا یاخود با بڵێن لای لایەنە دەروونیەکەی بڵێ، ئەڵێ نا تۆ بە عەکسەوە تۆ سەردانی ئەو بکە. با بڵێن ئیسفادەکەی چێ با بەڕێزان؟ یەکەم تۆ با بڵێن براتە، ئەو نایە بۆ لای تۆ، میتر عقلێتی وایە، بیرکردنەوەی وایە، ڕق هەڵەگرێ، غیرەی هەیە، چوزانم هەر شتێک هەیە، شتێکی لە دڵیا داناوە. کاتێک کە تۆ سەردانیەکەی بەڕێزان، بزانە قازانجەکانی چیە. یەکەم ئەو سیلی ڕەحم بەدەست نائنێ، ئەوە یەکێکە لەوانەی خۆی کەم و کورتێ بۆ ئەوە. مناڵەکانی لەوانە ڵێ بۆ ناچی بۆ ماڵی مامم، بۆ ناچی بۆ ماڵی خاڵم، ناچم نازام چی. ئەگەر منیش نەچووم یا ئەویش نەچوو، ئەڵێ ئەویش وەکو باوکم وایە، فەرقیشە. بەڵام کە تۆ چووی سەردانە کرد، ڕەئی مناڵەکەی گۆڕێ، ئەڵێ باوکەوە خاڵم هاتووە، مامم هاتووە. هەندێک جار ئەڵێ تۆ بڵێ دەرم نەکا، بۆچی دەرت دەکا کاکە؟ ئەگەر دەری کردەوە گەورەی هەر بۆ تۆیە چووشی. بەس ئینسان نیە بەو شێوەیە، لەوانەیە بە لالوتێکەوە بە خێراتنێک یاشا، بەڵام تۆ یەکەم سیلەی ڕەحم، ئەمە یەکێکە لە پێداویستیە دەروونیەکان لە جەژنا بێت تێر کرێ بەڕێزان، پەیوەندی خزمایەتی و ئەمە شتێکە ئینسان ئینکاری لێ ناکرێ. ئەمە یەکەم. دووەم تۆ براژنەکەتە، خوشکە زاکەتە، هەر کەسێکە مناڵەکانیەتی ئەڵێن ماممان خاڵمان ئینسانێکی باشە، ئەوەتە هەریە، کەواتە کەم و ئا لێرەیە بەڕێزان ئیحتیمالێکی زۆر هەیە ئەو برایە و یا ئەو خاڵۆزایە و یا هەر کەسێکە بگۆڕێ جاری دووەم بێ بۆ ماڵتان. بۆ؟ چونکە یەکەم تۆ چووی هەست بە ئیحراجیەکە، دووەم مناڵەکانی زەختی لێکەن، کەسوکاری زەختی لێکەن، ئەگەری زۆر هەیە جاری دووەم بێ سەردان بکە. کەواتە چوونەکەی ئێمە هەم مورتاح بووین، هەم واجبێکمان جێبەجێ کرد، با ئەو نەیە لە جاری دووەم. بەڵام ئەگەر من نەچم بۆ لای، کەواتە ڕق و کینەکەی ئەو زیاتر ئەبێ، ئەکید مناڵەکانیشی لایەنگیری ئەکەن، ئەڵێ باوکە ئەویش نایە، کەواتە چی؟ کەواتە بەڕێزان ئێمە لە جەژنا ئەتوانین یانی ئەو ڕق و کینەی هەیە لە ناومانە پاکی بکەینەوە. وەڵاهی بەڕێزان ئێمە فەرعێک هەیە بەشێک ئێستا لە دەروونزانییە، لەوانەیە هەندێکتان بیستبێتان، پێڵێن علم نفسی ئیجابی، Positive Psychology، یاخود با بڵێین بە کوردەکەی خۆمان دەروونزانی ئەرێنی، پۆزەتیڤ. ئیش لەسەر ئەوە ئەکا، ئەڵێ با ئێمە بەس باسی نەخۆشیەکانی مرۆڤ بکەین، باسی خەمۆکیی بکەین، باسی کوشتن بکەین، باسی دڵەڕاوکێی بکەین، باسی قەلەقی بکەین، وەرە با باسی شتە جوانەکانی ژیان بکەین. هەر یەکێ لە ئێمە بەڕێزان شتی زۆر جوانمان هەیە. با باسی گەشبینی بکەین بۆ نمونە، با باسی لێبوردەیی بکەین. ئێمە بۆ باسی تۆڵەسەندنەوە بکەین؟ ئەزان بەڕێزان خوای گەورە پێمان ئەڵێ، ئەڵێ ئێوە لە زەوی ڕەحم بە یەکتری بکەن، من لە ئاسمان ڕەحمتان پێکەم. یعنی ئەمە کەواتە واجبێکی دینیە ئەوەی ئیماندار بێ و متەدەین بێ. لە لایەنی عیلمەوانەیە دەرکەوتووە بەڕێزان ئینسان تا لێبوردە بێ، تەسامحی هەبێ، لێبوردە بێ، ئەوەندە دروستی دەروونی هەیە، لایەنی دەروونیەوە مورتاحە.